بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الکرام وتابعیهم بإحسان الی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت کتێبی نایابی الذریعە الی مکارم الشریعە ژیان بەسەر ئەبەین. ڕاغبی ئەسفەهانی لەم کتێبە زۆر ئەخلاقی بەرزی ئینسانەکان بۆی باس کردین کە ئەمە وەسیلەیەکە بۆ ئەوەی ئینسان بگاتە کۆمەڵێ ئەخلاقی بەرز. لەبەرئەوەی ئەم پیاوە مرۆڤناسێکی زۆر گەورەیە، زۆر لایەنی مرۆڤبوونی ئینسان لێک ئەداتەوە. لە دەرسی پێشوو باسی شەجاعەت و ئازایەتیمان کرد بە درێژی، ئەمڕۆ باسی ترسمان بۆ ئەکات، فەزەع و ترس. لە مەسەلەی فەزەع و ترسا ئێمە چەندین جۆر وشەمان هەیە لە زمانی عەرەبیا بۆ ترس بەکارێ، لە زمانی کوردیا تەنها وشەیەکمان هەیە وشەی ترس بەکارئەیەنین، یان هەندێ جار وشەی غەم، پەژارە ئەمانە بەکارئەهێنین بۆ جۆرێک لە جۆرەکانی ترس، بەڵام لە عەرەبیا، عەرەبی زمانێکی زۆر دەوڵەمەنە، کەلیمەی فەزع بەکارئەهێنن، جەزع بەکارئەهێنن، خەوف بەکارئەهێنن، خەشیەت بەکارئەهێنن، وەجل بەکارئەهێنن، ڕەهبەت بەکارئەهێنن. کەلیماتیان زۆر زۆرە، ئەم کەلیماتانە هەر هەموویان جیاوازیەکی ورد لە نێوانیانا هەیە. ئەفەرموێ فەزع و جەزع نزیکن لە یەکەوە، برای یەکترن. فەزع بریتیە لە هەر شتێک کە ئینسان تەسەور کا یا بێ بەسەر یا شتێکی ترسناک، ئەمە پێ وترێ فەزع لە کەسەکە. جەزع هەر شتێکی بە ئازاری پێ بگا، کە ترسێک لە ناخیا دروست ئەبێ بەرامبەری پێ ئەوترێ جەزع. ئەفەرموێ هەندێ جار ئەم ترسە لە ئینسانا کۆمەڵێ عەلامەت هەیە لەسەر ئەوەی ئەو شتە تەنفیز بێ لەسەری دروست ببێ فعلەن ئەو ترسە دروست ببێ، هەندێ جاریش هەر عەلامەتیش نیە کە ئەترسێ. ئەفەرموێ ئەگەر ترسا لەوەی کە جۆرێک لە حەیا چوون و ئەمانەی بێ بەسەرا خۆی گرتەوە لە هەندێ شت لە پێناوی ئەوە، ئەوە پێ ئەوترێ ئەم کەسە حەیای هەیە، بە شەرمە، یان ئەم کەسە حەتا شەرم بەشێکە لە ترس، جۆرێکە لە جۆرەکانی ترس، یان ئەڵێ ئەم کەسە خەجیلە. تەبعەن خەجل لای خۆمان لە کوردی ئەڵێن خەجاڵەت، لەگەڵ شەرمە دوو شتی زۆر جیاوازن لە یەکتر. خەجاڵەت بریتیە لەوەی ئینسان داوای مافەکانی خۆی نەکا، بەڵام حەیا نە، شەرم نە، داوای مافەکانی خۆشی ئەکا بەڵام بە شەرم و زۆر بە ئەدەبەوە داوای ئەکا. بەڵام خەجاڵەت ئەگاتە پلەیەکی ئاوا لە ئینسانا کە لە عەرەبیا پێ وترێ خەجول، ئەم کەسە لە مافەکانی خۆی واز ئەهێنێ. ئەفەرموێ هەندێ جار ئەگەر لەوە بترسی کە شتێکی خۆشەویست لەلای تۆ لە دەست بدەی پێ وترێ ئیشفاق لە عەرەبیا. لە ڕۆژی قیامەتا ئیمانداران هەر هەموویان دائەنیشن لە ناو بەهەشتا باس و خواسی پێشتر ئەکەن، باسی دونیا ئەکەن، یەکێ لە قسەکانیانە انا کنا فی اهلنا انا کنا قبل فی اهلنا مشفقین ئێمە پێشتر لە ناو خزم و کەسوکاری خۆمان هەمیشە موشفیق بووین، ئەترساین، ئەترساین لەوەی شتانێک لە دەست بدەین، کۆمەڵێ خۆشەویستی لە دەست بدەین. ئەفەرموێ ئەی ترس چییە؟ ئەوەیە کە مەکروه و ناڕەحەتیەک تەوەقوع کەی بێ بەسەرتا و عەلامەتیش هەبێ لەسەر ئەوەی توشت ئەبێ. ئەی خەشیەت چییە لە زمانی عەرەبیا؟ ئەفەرموێ ترست هەیە بەڵام لەگەڵ ترسەکە تەعزیمی کەسەکەشت هەیە. بۆ نموونە مناڵێک کە لە باوکی ئەترسێ هەم لایەک خەوفی هەیە لە باوکی هەم لایەک باوکی زۆر بە گەورە و موقەدەس سەیرەکا. بۆیە ئەم بەشە کە زاڵ ئەبێ بەسەر ئەم ئینسانە لە عەرەبیا کەلیمەیەکی تری بۆ بەکاری ناڵێن لە باوکی ئەترسێ ئەڵێن خەشیەتی هەیە لە باوکی. بە تایبەتی ئەگەر تەواوی مەعریفەتی هەبێ بە کەسەکە. بۆیە وشەی خەشیەت بۆ خوا بەکار هاتووە، من خشی الرحمن بالغیب، ئەو کەسەی بە تەعزیمەوە ئەترسێ لە خوا لە کاتی پەنهانیا. انما یخشی اللە من عباده العلماء، ئەوانەی کە خەشیەتیان هەیە لە خوا ئەترسن و عەزیم و گەورەشی سەیرەکەن ئەوە بەس زاناکانن. وەجلیشمان هەیە ئەوەیە ئینسان شعور کا بەوەی کە خەتەرێک باشە یان خەیاڵاتێک شعور کا بەمەی کە هەیە هیچ ئەمارەتێکیشی نیە دەلیلێکی نیە لەسەر ئەوەی ئەم ترسەی هەبێ بەڵام ترسێکی بۆ دروست ئەبێ. بۆیە ئەفەرموێ والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلە ئەو شتەی کە کردویانە کردویانە لەگەڵ ئەوەشا هێشتا دڵیان ئەترسێ چونکە هیچ عەلامەتێک نیە لەسەر ئەوەی پێیان بڵێ کردەوەکانتان قبوڵ کراوە بۆیە وشەی وەجیل بەکارێنێ وشەی ڕەهبەتمان هەیە ئینسان توشی ئەشترسێت و توشی تەڕەدودیش ئەبێ توشی ئیزتیراب ئەبێ توشی قەلەقی ئەبێ لەگەڵیا. وأوفوا بعهدی أوف بعهدکم وإیای فارهبون بەس لە من ئەو قەلەقی و ترسەتان بەرامبەر بە من هەبێ، هەیبەتیش بە هەمان شێواز بەکار ئەهێنرێ بۆ ترسێک ئەوترێ کە ئینسان ملکەچ کا لە حزوری بەرامبەرەکەیا کە رب العالمینە. هەموو ئەم کەلیماتانە لە عەرەبیە بۆ دنیا بەکارێن بۆ ئاخیرەتیش بەکارێن. ڕاغیب ئەفەرموێ بۆ دنیا ذەم کراوە، بۆ ئاخیرەت مەدح کراوە بۆیە ئەفەرمێ باسی ئیمانداران ئەکا ان المومنون الذین اذا ذکر اللە وجلت قلوبهم بەس زیکری خوا بکەن دڵەکانیان ئەترسن ڕائەچڵەکێن یا فەرموویەتی وإیای فارهبون انما یخشی اللە من عباده العلماء ئەو ئایەتانەی کە باسمان کرد هەر هەمووی لە پێناوی ئەوایە کە فعلەن ئەم کەلیماتانە بۆ کاروباری ئاخیرەت باشن کەوابوو ترس لە ئاخیرەتا و لە هەست کردن بە ترس لە شعور لە بەرامبەر ئاخیرەتا هەمووی خێرە بۆ ئینسان بەڵام لە بارەی دونیاوە ئەبێتە شەڕ ئەبێتە موسیبەت کە ئینسان بێ خەوف و حەزەن و مەسائیلی ڕەهبەت و خەشیەت و لە کاروباری دونیەویا بەکاری بێنێ ئەبێتە مەزموم ئەبێتە زەمکراو. ئەبێتە خراپ لەسەری ئێمە چۆن تەبعەن ئەمە بەشێکە لە ئینسان بۆیە ڕاغیب باسی ئەکات تەبیعەتی ئینسان ترسی تیایە خەوفی تیایە چۆن ئینسان مداواتی غەم و پەژارەی خۆی ئەکا غەم و پەژارەکەی ناهێڵێ و زاڵ ئەبێ بەسەر خۆی ئەو ترس و دڵەڕاوکێوینەی کە لە دەروونیەتی نایهێڵێ ئەفەرمێ ئەبێ ئینسان سەرەتا باش لە دنیا تێبگا بزانێ ئەم دنیایە هەرچی موسیبەتە لێرایە. هەرچی ڕێگا جوانەکان هەیە لەناو ئەم دنیایە، ڕێگا نەخشین و شیرینەکان هەیە، هەر هەمووی پڕیەتی لە ئازار و ئێش، هەمووی بەڵایە بەسەر خەڵقەوە دروست ئەبێ. ئەفەرمێ هیچ لوقمەیەک نیە کە زۆر بەلاتەوە شیرینە ئەیخۆی، ئیللە جۆرێک لە جۆرەکان ترسی ئەوەت هەیە ئایا لە قوڕگت بگیرێ، ئایا تووشی نەخۆشیت کا، ئایا تووشی موسیبەتت کا، ئەوە بە حساب نیعمەتە جوانەکەیەتی ئەوهایە. ئاو ئاو ئەڵێ هەر تۆزە ئاوێک کە تۆ ئەیخۆیتەوە ئەگەری خنکانێکی هەیە لە پەنایە وە یەک دانە نیە لەم جوانیانە لەناو دنیایا ئیللە لە پەنایا موسیبەت و بەڵایەک لە ژێریا خۆی شاردۆتەوە بۆیە ئەفەرمێ ئینسان ئەگەر لە حەقیقەتی دنیا تێگەیشت غەم و پەژارەی کەم ئەبێتەوە خەوفی کەم ئەبێتەوە لە بەرامبەر بە دنیا ئەفەرمێ ئیمتیحان ئەگەر کەسی لەبیب و عاقڵ بێت ئیمتیحانێ بکا لە دنیا. سەیرەکە ئەم دنیایە دوژمنێکی زۆر سەختە بەڵام لە جل و لیباسی کەسێکی ڕەفیق و سەدیق و خۆشەویستی تۆیە مامەڵە لەگەڵا ئەکا ها لە شوێنێکا تێکەوتی ها لە شوێنێکا کەوتی ها لە شوێن لە بەڵایەک لە بەڵاکانا دەرنەچووی هیچ کەسێک نیە لەم دنیایە بەر سێ سەهم ئەکەوێت ئەبێ ئەم سێ تیرەی بەرکەوێت لە دنیایە یا تیری تاقیکردنەوەی بەرەکەوێت. تەبعەن کە ئەڵێن تیری تاقیکردنەوە ونبلوکم بالشر والخیر فتنە وا نەزانین بەس لایەنە باشەکە نا لایەنی باش و خراپ هەر فیتنەیە بڕواکەن پارەت هەبێ هەر فیتنەیە نەشبێ هەر فیتنەیە مناڵت هەبێ هەر فیتنەیە نەتبێ هەر فیتنەیە زەواجت کردبێ هەر فیتنەیە نەتکردبێ هەر فیتنەیە لەناو ئیمتیحانای هەموو دەوروبەرە گیراوە بە ئیمتیحانات ئینسان بێ لەم حەقیقەتە تێبگا. ئەوە تیری یەکەمیانە تیری تاقیکردنەوە، تیری دووەم تیری موسیبەتی زۆر بەقوەت، سەهمی ڕەزییەی پێ وترێ، ڕەزییە واتە موسیبەت نزیکە لە بەڵاوە بەڵام موسیبەتەکە زۆر بەقوەتە لێت ئەدا، لەگەڵ سەهمی مەنیەت و مردن، ئەم سیانەت هەر ئەبێ بەرکەوێ، واتە ئەگەر لە حەیاتا بی لەناو دوو سەهمە یا لە تاقیکردنەوەی یا لەناو موسیبەتەی، ئەگەرناش سەهمی مردنێ بەرکەوتووە کۆتایی پێ هاتووە. ئەفەرمێ هەندێ لە حوکەما فەرموویانە فەرموویانە ئەسبابی حوزن چییە؟ دوو شتە یا مەحبوبێکت لە دەست داوە یا شتێک کە مەتلوبە ئەتەوێ و دەستت ناکەوێ ئیتر ئەبێتە خەفەت بۆت هەموو حوزن ئەلەمانە کۆ ئەبێتەوە چونکە حوزن بەشێکە لە خەفەتەکان هەموو بەشێکن لە ترس. ئەفەرمێ هەموو خەفەتەکەی تۆ لەم دوانەیە یان خۆشەویستێکت لە دەست داوە یانە شتێک کە ویستووتە و بۆت نەبووە دەی بەخوا ئینسان لەم دوانە قەت تەجاوەزیت ناکا هەمیشە تووشی ئەمانە ئەبێ یا کۆمەڵێ مەحبوبەکان خۆشەویستەکانی لە دەست ئەدا یا کۆمەڵێ ئەو شتانەی کە ئەیەوێ دەستی ناخا چونکە ئێرە ژیانە ئەم کەونەی کە تۆ ئەیبینی. لە عالەمی کەون و لە عالەمی ئەم فەسادەی کە ئیلا ئەبێ تێکچێ و بڕوا نابێ ئەم شتانە نەبێ ئەبێ پڕ بێ لە ناخۆشی زەحمەت لە دەستدانی خۆشەویستەکان ئینجا زۆر مەتڵوب هەیە ئینسان داوای ئەکات و دەستی ناکەوێ هەر یەکەمان ئێستە لە فیکری خۆیا و لە خەیاڵی خۆیا ئەو هەموو مەتڵوب و داخوازیەی هەیە دەستی ناکەوێ بۆی دەستەبەر نابێ هەموومان هەست دەکەین لە شوێنێک لە شوێنەکانا کارمان وەستاوە. ئیشمان وەستاوە هۆکارەکەی ئەمەیە ئێمە ئەبێ لە حەقیقەتی دونیا حاڵی بین ئەو حوزنە نەخەینە ناو دڵی خۆمانەوە لێی گەڕێین ئەفەرمێ هەر کەسێک پێی وابێ ئەبێ خۆی و هەرچی خۆشەویستانیەتی هەر بژین هەر بژین لە دونیا ئەفەرمێ فهو غیر عاقل بەخوا ئەوە عاقڵ نیە چونکە ئەبێ ئیلا خۆشەویستەکانت تاک تاک لە دەست بدەیت و بڕۆن کەسێک ئەبینی عومرێکی هەیە پرسیاری لێ بکەیت چەند ڕەفیقت لە دەست داوە خزمت چەند لە دەست داوە. کەسێک باوک و دایک لە دەست ئەدا، کەسێ برا لە دەست ئەدا، کەسێ مناڵ لە دەست ئەدا، کەسێ هاوسەر و خێزان لە دەست ئەدا، کەسێک ڕەفیقی حەمیم لە دەست ئەدا، کەسێک باپیری لە دەست دا، کەسێ مامی لە دەست. ناکرێ ئێمە هەموومان پێکەوە هەر ببین ببین. کەسی عاقڵ قەت داخوازی ئەمە ناکا. ئەبێ وردە وردە خۆشەویستەکانت بوەرن لەسەر زەویە. دەی ئەم شێوازە تێگەیشتنە وەها ئەکا حوزنی تۆ کەم کاتەوە، لە دەروونی تۆیا ئارامت کاتەوە. ئەگەر ئینسان ئەیەوێ حوزنی کەم بێ و غەم و پەژارەی کەم بێ ئەبێ ئەو شتانەی کە ئەبنە مایەی حوزن کەمیان کاتەوە لەسەر خۆی ئینجا حوزنی کەم ئەبێتەوە یان لە دڵی خۆی دەریان کا ئینجا حوزنی کەم ئەبێتەوە. بە حەکیمێکیان وت پیاوێکی دانا و زانایان وت وتیان باشە بۆچی هەستەکەین تۆ غەم ناخۆی پەژارەت نییە هەر بۆ خۆت مورتاحی؟ فەرمووی من هیچ شتێکم نییە هەتاوەکو غەمی پێ بخۆم، هیچ شتێکم کۆ نەکردۆتەوە تا بێتە مایەی غەم و لە دەستی بدەم، هیچم نییە، کە هیچم نەبێ غەمیشم نییە. وتیان بە حەکیمێک ئایا ئەکرێ ئینسان بە ئامینی بژی؟ هیچ غەم و خەفەتێکی نەبێ و هیچ ترسێکی نەبێ، زۆر ئەمین بێ، وآمنهم من خوف، بە ئیسراحەت. فەرمووی بەڵێ. یەکەم لە گوناهەکان خۆی بپارێزێ، دووەم قەناعەتی هەبێ بەو ماڵەی کە خوا پێی عەتا کردووە، سێهەم غەم نەخوا بە شتێک کە ئیللا ئەبێ لە لای ئەم بڕوا یا ئیللا ئەبێ بەسەر ئەما وارید بێت و بێت. دەی بزانە ئەو غەمەی کە ئەیخۆیت و ئەو خەفەتەی کە ئەیخۆیت و ئەو ترسەی کە هەتە هیچ شتێک لە شتەکانە بۆ ناگێڕێتەوە. ئەوەی کە لە دەستت داوە ڕۆشت. بە غەمی شتەکانت بۆ نایە وەرە دانیشە شەو ڕۆژ غەم بخۆ باشە هیچ گەنجێک جارێکیان ئەم قسەیەم بۆ ئەگێڕایەوە ئەمە ڕۆڵە غەم و خەفەت هیچ شتێکە بۆ دەستگیر ناکە داوای کچێکی کردبوو نەیان دابوو ئیتر دنیای لێ هاتبووە یەک ئەی وایە زانی ئەم ئاسمانە تەواو کچی تیا نەما هەر ئەمە نەبێ باشە زەوی و ئاسمان دنیا ئەگەڕا بە دوایە تەواو ژیانی فەوتابوو ئەمە ڕۆڵە ئەو غەمە هیچی پێ ناکەمە ئەی مامۆستا باشە غەمیش نەخۆم چی بکەم؟ باشە ئەم کورە کوڕم غەم مەخۆ ئاخر تۆ ئەبێ تەسەورت بگۆڕی بەو شێوازە نەبی ئەی دەی مامۆستا بەدەست خۆم نیە غەمەکە هەر هاتووە ئەم کوڕم ئەبێ ئینسان تەمرین کا لەسەر خۆی بیر کاتەوە ئەم شتە کاتیە ئەن عەقڵمان هەیە سۆزمان هەیە سۆز بڕواکەن هەرچی مەسائیبە لە سۆزەوە دەست پێ ئەکا عەقڵ ڕێگری لێ ئەکا هەر ئەم گەنجەی کە بۆتان باسیم ئەگەر عەقڵی بخاتە گەڕ ئافرەتێکە داوام کردووە نەگونجاوە نەبووە تەواو پرۆسەکە وەستا خەیری تیایە چی لە پشتەوەیە حیکەمی خوا چەند جوانە بەرنامەی رب العالمین لە پشتی من نازانم خۆم تەسلیم بە خوا ئەکەم و نەجاتم بوو لە خەم و خەفەت ئەی ئەگەر بیرکەمەوە لایەنە عەقڵێکە واز لێ بێنم هەر سۆز هەر ئەبێ بۆ من بێ ئاخر بۆ من نەبێ ئێمە چی وردە وردە کەسەکە تێکەچێ تەحەمولی غەم ناکا ئینسان تەحەمولی ترسی گەورە ناکا. بۆیە لە مەسائیلی غەما حیچ شتێک لەوەی کە ڕۆشتووە باوکت وەفاتی کردووە وەرە غەم بخۆ غەم بخۆ غەم بخۆ ئایا ئەیگێڕێتەوە؟ نایگێڕێتەوە. خۆشەویستێکت لە دەست دا قەرار بوو ئەم خۆشەویستە هاوەڵی ژیانی تۆ بێت لە دەستت دا باشە غەمەکان ئەیگێڕێتەوە؟ نایگێڕێتەوە ڕۆشت. ئەی باشە ئەم غەمانە شتێک لە موستەقبەلا بۆ من ئەهێنێ؟ خۆزگە من ئاوام ئاوا بوومایە، ئەو شتەم هەبووایە، ئەو شتەم هەبووایە، غەم بخۆم بۆ ئەوەی نیمە نیمە، ئایا دەستگیرم ئەکا؟ نا. بۆیە جاری وا هەیە گەنج لەبەرئەوەی ناگات بە بە ئامالی خۆی لە کار و کەسابەتا ڕێک دائەنیشێ ئەوەستێ دەست کا بە غەم خواردن. وا تەسەور ئەکا غەم شتێکی بۆ پەیا ئەکا. غەم دینارێ پەیا ناکا. هیچ شتێک ئیسفادە بە ئینسان ناگەیەنێ. تەنها توانەوەی ئینسانەکە و خواردنەوەی ئینسانەکە خۆیەتی و هیچی تر.. دەی ئەفەرمێ غەم بۆ موستەقبەلی خۆیت ئینسان کاتێک کە کە ئەیخوا لە سێ شتایە یان شتێکە مومتەنیعە ناگونجێ شتێک مەسەن کابرا بیر کاتەوە وەڵاهی لە ئایندە هەر ئەبێ مەسەلەن غەم ئەخۆم بۆ ئەوەی بەشکم لە ئایندە مەسەلەن من گەنج ببمەوە ئەخ گەنج نابیتەوە تەواو عومر ڕۆشت ناگەڕێتەوە خۆ هەر غەم بخۆم هەر غەم بخۆم بەشکم دەی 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 جارێک دۆستێک چاوی کز بوو ئەم دکتۆری ئەکرد ئەو دکتۆری ئەکرد ئەچوو ئەگەڕا وتی ئەو عومرە چەنە وتی 45 وتم دە بەخوا فەوتای تازە ناگەڕێتەوە کورە وتی بەخوا هەر ئەچم بۆ لای ئیتر هەرچی پارە و سەمسام لە پێناویەوە سەرفی کرد ئاخر ڕۆشت ئەمە ئەمە غەمێکی نامەعقولە مومتەنیعە تازە گەڕاوە تا ئەخیرەن دکتۆرێ پێی وتبوو وتبووی مەنجەڵی ڕەشە بینیوە کون کون بووبێ وتی ئەرەوەڵا وتی دە بۆخوا ئەو مەنجەڵە ڕەشە چۆن ئاوا کون کون ئەبێ و ئاو لە خۆیا ناگرێ ئەو چاوەی تۆ ئاوا چاک نابێت ئیتر ئیسراحەتی کرد نەجاتمان بوو باشە ئەو هەموو دکتۆرە و بڕۆ سەت و شتێ دکتۆر بکەی لە پێناوی شتێکا کە ناکرێ ئەو مومتەنیعە بەشێک لە غەم لە ئایندە بریتیە لە مومتەنیع بەشێک لەو غەمانەی کە بۆ ئایندە کە تۆ ئەیخۆی واجبە و هەر ئەبێ بێت مەسەن غەم بخۆی بۆی نەمری غەم بخۆی بڵێ بەشکم نەمرم بەشکم نەمرم خە ئەخر هەر واجبە هەر یەتەوە غەم بخۆی غەم نەخۆی مردن هەر هاتووە کۆتات پێ بووە یان شتێک کە مومکینە مومکینە باشە ئەگەری ئەوەی هەیە ببێ یا نەبێ لە ئایندە دروستە ببێ دروستە نەبێ ئەمەیان مومکینە ئینسان غەمی بۆ بخوا لە واجب و مومتەنیعەکە ئینسان خەلەلی عەقڵی هەیە گەر غەم بخوا بترسێ و غەم بخوا لەوەی ئەی بەخوا برا ڕۆ من بمرم چی بکەم و ئەی دنیام لێ بێتەوە یەک و هێشتا حیچ نەبووە باشە جاری وا هەیە کەسی وا هەیە دەڵێ وەڵا مامۆستا زۆر ئەترسم لە مردن ئەی باشە وەڵا هەموومان ئەترسین لە مردن قابیلە بەخوا خر مامۆستا تا بەیانی ناوێرم بخەوم ئەترسم بخەوم بمرم دە وەڵا ئێستاش کە هاتووی بۆ لای من ئیحتیمالە بمری لە ژوورەکەی منە هەر عەینی شتەکە ئەم غەمە نابێت سەیتە چونکە واجبە ئەمە هاتووە تازە تەواو کۆتایی پێ هاتووە باشە یان شتێک کە مومتەنیعە بمەوێ ئیلا ئەو مومتەنیعە جێبەجێ کە ئەخر ناکرێ غەم خۆم ئیلا باوکم بگەڕێتەوە مومتەنیعە تازە ناگەڕێتەوە ڕۆشت ماڵئاوایی کرد یا گەنج ببمەوە ماڵئاوایی کرد ڕۆشت بەشێکیشمان هەیە مومکینە غەم خۆم بۆ ئەوەی ئایندە فەقیر نەکەوم ئایندە مەسەلەن ئەمانە شتانی مومکینن لەویا حوسنی ظەن ئیسفادەی هەیە فەرمایشتەکەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ، انا عند حسن ظن عبد انا عند حسن ظن عبدی بی، من لە شوێنی گومانی عەبدەکەم، گومانی باشی عەبدەکەم بە من، ئەلەوێ گومانت باش بێ، ئامالت گەورە بێ، چاوت کراوە بێ، هەمیشە جوان ببینە، ئایندەیەکی شیرین ببینە، ئەوە دەروێکی خێرت لێ ئەکاتەوە. لە بری غەم گومانی باش، لە بری پەژارە و دڵتەنگی، ئەمەل و هیوا جوانەکان ئینسان دروست ئەکاتەوە. بۆیە ئەم ئایەتە پیرۆزە لکەی لا تأسوا علی ما فاتکم ولا تفرحوا بما آتاکم زۆر عەزیمە. تووشی یەئس نەبن لەوەی کە لە دەستتان داوە و تووشی غەڕاییش نەبن بەوەی کە لە ئایندەیا بۆتان دێ. جاری وایە ئینسان هێشتا شتەکەشی بۆ نەهاتوو تووشی غڕایی بوو. ولا تفرحوا بما آتاکم. ئینسان ئەبێ وەسەتیەتێکی گرتبێ لەم ژیانە وەکو ئینسانێکی سادە ئارام ئەژی کارەکانی خۆی جێبەجێ ئەکا ئەڕوا. یەکێک لە مومتەنیعەکان یان با بڵێم واجبەکان کە هەریە بە ڕوومان مردنە. ئێمەش هەموومان غەم دامانەگرێ پەژارە دامانەگرێ بۆ لە بەرامبەر مردنا ئەفەرموێ بۆچی ئەم پەژارەیە دامانەگرێ ئەڵێ ئەمانەی کە پەژارە دایانەگرن لەبەر چەند شتێکن هەندێک پێیان وایە ئەگەر ئەم مردنە هەرچی چێژەکانی خواردن و مەسائلی زەواج و موناکەحەیە لێیان ئەبڕێ مەجموعەی ئینسان ئاوایە مەجموعەیەک لە ماڵەکەی ئەترسێ مەجموعەیەک نازانێ ئەڵێ من نازانم بەرەو کوێ ئەڕۆم، مەجموعەیەکیش خەمی ئەو گوناهانەیەتی کە کردوویەتی و ئەترسێ لێی، ئەفەرمێ ئەوەی کە لە مەسائیلی سک و داوێنی ئەترسێ و ئەترسێ ئەم شەهوەتەی لە دەست دەرچا دەرچێ، ئەفەرمێ ئەم کەسە وەکوو کەسێک وایە کە زۆر ئیشتیهای نەخۆشیەک ئەکا بۆی نەخۆشیەکی تر چارەسەر کە. ئیشتیهای داء و خراپەیەک ئەکا بۆی خراپەیە چارەسەر کە. ئیشتیهای. ئەوە ئەکات کە خۆی پەنا بدا لە با بڵێن لە مردن خۆی لا بدا لە پێناوی ئەوەی کە کۆمەڵێک خواردنی دەست کەوێ. ئەفەرمێ دوو جۆر تەبعەن دوو جۆر ترسمان هەیە ترس ترسێک هەوڵ ئەدەین جێبەجێی کەین ترسێک هەوڵ ئەدەین خۆی لێ لا بدەین. ئەڵێ سەیری خواردن کە، خواردن دانرا ئینسان برسیەتی، لە ترسی برسیەتی بۆی برسیەتی نەیکوژێ پەلامار ئەدا خواردن ئەخوا، کە خواردنیش ئەخوا ئەبێتە نەخۆشی، ئەبێ بترسێ لەوەی کە توشی نەخۆشی نەکا ئەویش نەیکوژێ. یانی بە هەردوو سەرا خواردنێک کە تۆ ئەیخۆی ئەبێتە مایەی مردنت، چ ئەمەی نەیخۆی چ ئەمەی بیخۆی. بۆیە ئینسان لە لە. کاتێک کە لە غەمی سکیا بێ هەمیشە یان لە غەمی داوێن و فەرجیا بێ هەمیشە خەوفێکی زۆر گەورەی لە مردن هەیە ئەترسێ لەوەی کە مردن ئەمانەی لێ قەتع کا لە کاتێک کە ئەمانە خۆیان بۆ خۆیان نەخۆشین خۆیان بۆ خۆیان دائن ئەفەرمێ ئەوەی کە لە ماڵەکەی ئەترسێ غەمەکەی لەسەر ماڵەکەیەتی هەمیشە ئەویش کۆمەڵێ ئەعرازی دونیا بەلای ئەو بوونەتە شتێکی زۆر گەورە پێی وایە ئەمانە موڵکی ئەون کە هیچیان موڵکی ئەم نین و هەموو لەحزەیەک ئەگەری ئەوەی هەیە کە ئینسان بەجێی بهێڵێ. ئەوەی نازانێ بەرەو کوێ ئەڕوا، ئەوە ئەهلی بێ دینی تەبعەن نازانن بەرەو کوێ ئەڕۆن. ئێمەی ئیماندار نەخشەڕێیەکی زۆر گەورەمان هەیە. دیقەت بدەن نەخشەڕێگەی ئێمە تا کوێ ئەڕوا. یانی لەوە چێ ئینسان بڵێ ساڵێک ڕێگەم داناوە ئەزانم چی ئەکەم، دوو ساڵ، سێ ساڵ، بەخوا ئێمە کە ئەژمرین ئەزانین چی ئەکەین. ئەزانین لە گۆڕا چیە حاڵمان چۆنە بۆ کوێ ئەڕۆین چۆن زیندوو ئەبینەوە حەتتا ئەچینە ناو بەهەشتیش چاومان ڕوونە پێغەمبەر صلی اللە علیە وسلم لە پێشمانەوە کاروانەکە هەمووی بۆ ڕۆشن کردوینەتەوە تا ئەوێ دوور ئەفەرمێ بۆیە حاریثە بە پێغەمبەری وت صلی اللە علیه و آله وسلم کأنی انظر الی عرش ربی چەند دەنکە خورمایەکی بەدەسەوەیە و ئەیخوات و باشە ئەی حاریثە ئەمە چیە ئەم دەنکە خورمانە ئەتەوێت چی بکەی ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئە باشە گەر من بکوژرێم چی وەڵا گەر بکوژرێ شەهیدی لە ناو بەهەشتای خورماکە فڕێ ئەدا باشە چی چی ئەبینی کەئەنی انظر الی العرش کەئەنما من بە چاوەکانی سەرم عەرش ئەبینم بارزا بە ئاشکرا سەیری ئەهلی بەهەشت ئەکەم سەردان یەکتر ئەکەن سەیری ئەهلی ئاگریش ئەکەم هەمووی هاوار و نرکە و ناڵەیانە. ئە ئەم بینینە دوورە ئێمەی ئیماندار ئاوا چاومان ڕۆشنە بەڵام کەسێک کەوا چاوی ڕۆشن نەبێ حەقە لە مردن بترسێ نەوعێکە لە نەوعەکان لە ترسان. غەمێکی ترمان هەیە کە عامەتی ئیمانداران تووشی ئەبن غەمی ئەو عیسیانانەی کە کردوومانە ئەو بێ ئەدەبی بێ شەرمیانەی لە حزوری خوایا کردوومانە ئەمە چارەسەری چییە تازە ئەمە ترسێکە ئەترسم بمرم و فریای تەوبەکەم نەکەوم ئەترسم شەرمەزاری بەردەم رب العالمین بم بەسەر گوناهەوە زیندوو بمەوە. ئەمە ئینسانە ئەفەرمێ چارەسەری ئەم جۆرە ترسە تەنها تەوبەیە زوو زوو تەوبە کە تەبعەن لە تەوبەیە بابی تەوبە بابێکی زۆر واسع و گەورەیە زۆر بەرەکەتێکی گەورەیە ئێمەی ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم رب العالمین زۆر دەروی لێ کردوینەوە شەیتان یا ئیلاهی ڕوئەکاتە خودا جل جلاله من عەبدەکان هەموویان لە ئوغوینهم ئەجمعین هەر هەموویان ئەفەوتێنم. ئەی شەیتان چی ئەکەی بکە ئەوەتا کۆمەڵێک کلیلم داونەتێ لێیان خۆشەبم کلیلی استغفراللە چەند گوناهەکا کەڵک ئەکا لەسەری ڕەش ئەبێ ئەم عەبدە ئەمەندەی گوناه کردوە دەست بەرز ئەکاتەوە خوا عەفوی ئەکا بیرکەنەوە ئەگەر رب العالمین عەفوی نەکەین دەروازەی تەوبە نەبوایە چیمان بکردایە تۆ وەرە گوناه کەیت و دەروازەیەکت نەبێ داوای عەفو کەیت تۆ چی ئەکەی وەکو لە هەندێ کتوبی قەدیمە هاتووە لە ئیسرائیلیاتە ئەڵێ عیسا ئەمری فەرموو علیە السلام بە بە تابعەکانی ئەگەر کەسێک نەزەری کرد با چاوەکەی خۆی دەربێنێ. دە بیرکەنەوە ئەگەر ئەو ئەحکامە بۆ ئێمە بوایە چیمان بکردایە؟ چۆن مامەڵەمان بکردایە؟ الحمدللە دەرگای تەوبەمان لەسەر کراوەتەوە کەی چۆن شەو ڕۆژ گرنگ تۆی تەوبەکەی. ئەو لەسەرەوە هەموو کاتێ ئاگای لێتە، هەموو کاتێ لەبەیکە وە سەعدەیکە بەرامبەرتەکا، بەڵێ بەڵێ بۆ عەبدەکەی ئەکا. بۆیە ئەفەرموێ باشترین دەوا بۆ ئەم جۆرە ترسە بریتیە لەوەی کە ئینسان تەوبە بکات و زوو بگەڕێتەوە لای حوزوری خوا جل جلالە. هەموومان ئێمە تووشی هەڵە ئەبین، ئەنواع جۆری هەڵە، ئەنواع جۆری کەمتەرخەمی، ئەنواع جۆر لە گوناهەکان لە دەورمان کۆ ئەبنەوە کەڵەک ئەبن. چەنێک ئەتوانین تەوبەکان بکەین چەند زوو بیان کەین. قەت لە کاتی گوناها خۆت لە تەوبە مەبوێرە. لە ناو گوناهای خۆت بە شەرمەزار مەزانە بڵێ ئەو تاعەتە ناکەم. لە پەنای گوناهەکە تاعەتی هاتە پێشەوە جێبەجێی کە. لەوە ئەچێ هەرچی خەیرە لە ناو ئەو تاعەتە بێ هەرچی عەفوی خوایە لە ناو ئەو تاعەتە بێ بۆ تۆ. بۆیە ئینسان تەوبەیەکی زۆر قوڵ کا قوڵ. جاران پیاوە پیرەکان ئەیانوو دەیانوو کاکە ئینسان تەوبەی پێ هەڵناگیرێ چونکە تەوبەی ئەوان زۆر قایم بوو کە تەوبەیان ئەکرد ئیتر لێیان لا نەئەدا بەڵام تەوبە لە حەقیقەتا ئەگەر ئینسان لێشی لابدا ئیمامی نەوەوی ئەفەرموێ گوناهەکانی پێشتر ناگەڕێنەوە سەری. ئەوە یەکێ لە فەزیلەتەکانی تەوبە ئەمەیە. بۆ نموونە ئینسانێک هەزار نەزەری کردووە، ئەڵێ خوایە تۆبە لەم هەزار نەزەرە ئیتر تەواو. دوایی دەست ئەکاتەوە بە نەزەر کردن. ئایا هەزار نەزەرەکە ئەگەڕێتەوە سەری؟ ئیمام نەوەوی فەرمووی ناگەڕێتەوە سەری. تازە ئەوەی خوا لێی خۆش بوو مادام تەوبەی کرد. بەس تەوبەی کرد خوا عەفوی کرد. جاری دووەم جاری سێهەم جاری چوارەم تەوبە ئەکا تەوبە ئەکا ئەگەڕێتەوە ئەگەڕێتەوە ئەم هەموو عیسیانە ئەکا تیکرار ئەکات رب العالمین هەر عەفوی ئەکا هەر عەفوی ئەکا بۆیە ترسانی لە مردن بۆ کەسی ئیماندار تەوبە عیلاجەکەیەتی ئیحتیمالە خوا لوتفی لەگەڵ ئەکا لە دوای نوێژێک سەیری ئەو فەرمایشتە کەن بەس آیە الکرسی بخوێنە دوای نوێژەکان بەس آیە الکرسی زیکرەکانی تریش نەکە بەس آیە الکرسی. ئەگەر تۆ لە بەینی ئەو نوێژە بۆ نوێژەکەی تر مردی یەکسەر دەرگای بەهەشت بۆ تۆ کراوەتەوە. سەیری ئەو فەزیلەتە گەورە کە. تەوبە بۆ لەمەو دوا. ئەه دانیشتووی کاتێ بیر کەرەوە خوایە گیان من نازانم چی ئەکەم لەمەو دوا نەزانم چی یەتە ڕێم خوایە وا تەوبە ئەکەم لەو گوناهانەی لەمەو دوا یەنە ڕێم. عولەما ئەفەرموون عەینە ئەو جۆرە تەوبە دروستە. تەوبە پێش ئەوەی چۆن زەکات دروستە پێشی بخەی. تەوبە پێشەخەی بەسەر گوناهەکان پێش ئەوەی گوناهەکە ڕوو بدا تەوبەم کرد ئیتر بەبێ لە ڕەحمەکانی تری خوا جل جلالە کە عەبدەکانی عەفو ئەکات و لێیان خۆش ئەبێ کەوابوو ئێمەی ئیماندار ترس بە ڕەحمەت تێ ئەگەین ترس بە جوانی تێ ئەگەین غەم بۆ دونیامان ناخۆین غەم بۆ تەنها شەرمەزاری بەردەم خودا ئەخۆین ئەوەش بە تەوبە عیلاج ئەکرێ داوامان لە زاتی پاکی پەروەردگار شەرمەزاری بەردەم خۆیمان نەکا خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت بە کەڕەمی خۆت لە سەرجەم گوناهەکانمان ببورە یا اکرم الاکرمین ئیمانمان دامەزراو کە یا رب العالمین خوایە داوات لێ ئەکەین ترس و خەوف و قەلەقی لە دڵمانا مەهێڵە یا رب العالمین خوایە گیان وا ئێمە خۆمان تەسلیم بە تۆ کرد تۆ خۆت سەرپەرشتی کارەکانمان کە تۆ خۆت بەزەیی بەسەرمانا ببارێنە تۆ خۆت عەفو بەسەرمانا ببارێنە تۆ خۆت کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە لێخۆشبوونی خۆت بەسەرمانا ببارێنە ئیمانمان دامەزرێنە یا رب العالمین خوایە ئیمانمان دامەزرێنە یا اکرم الاکرمین گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە گوناهێ نەمانزانی کردمان عەفومان کە گوناهێ زانیمان و هەر کردمان عەفومان کە گوناهێ لەمەو پێش کردوومانە عەفومان کە گوناهێ لەمەو دوا ئەیکەین و فریای تەوبە ناکەوین عەفومان کە ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە بمانگێڕە لەو عەبدانەی کە زۆر بە ئارامی ئەژین خوایە گیان دڵمان ئارام کە ڕۆحمان ئارام کە ژیانمان پڕ لە ئارامی و ئاسوودەیی کە ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی ئەعظەمت. ئارامی خۆت بەسەر دڵمانا ببارێنە، بەسەر ماڵمانا ببارێنە، بەسەر وڵات و نیشتیمانمانا ببارێنە، بەسەر ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ببارێنە. یا ئیلاهی لێت ئەپاڕێنەوە، لێت ئەلاڵێینەوە بە کەڕەمی خۆت، بە ڕەحمەتی خۆت، بە بەزەیی خۆت. خوایە گیان هەرچی چاکە بۆ دینمان، بۆ دونیامان پێمان عەتا کە. ئەوەندە حەڵاڵمان بدەرە موحتاجی حەڕام نەبین. خوایە موحتاجی حەڕاممان مەکە. زەلیلی دەستی نامەردانمان مەکە، زەلیلی دەستی ناحەزانمان مەکە، ئیلاهی موحتاجی دەستی ئینسانەکانمان مەکە، زەلیلی سەر جێگەمان مەکە یا اکرم الاکرمین. یاڕەبی خوایە گیان موسیبەت مەخەرە ناو دینمانەوە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت بە کەڕەمی خۆت لە موسیبەتەکان بمان پارێزە، لە کاتی موسیبەتەکانا ثەباتمان بدەرێ، سەبرمان بدەرێ، ئارامیمان پێ ببەخشە، بەهێزمان کە یا رب العالمین زاڵمان کە بەسەر غەم و خەفەتمانا یا اکرم الاکرمین خوای گیان داوات لێ ئەکەین سڵاوی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە باسمان کە لە خزمەتیا ئیشتیاقی دڵی ئێمەی پێ بگەیەنە یا اکرم الاکرمین خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی اعظەمت کەڕەمی خۆت ڕەحمەتی خۆت بەزەیی خۆت بەسەرماندا داببارێن و قبوڵمان کە، ئیلاهی داوات لێ ئەکەین چۆن ئاوا لەم مەجلیسە و لە خزمەتی ئەم کتێبە بووین ئاوا لە مەجلیسی گەورە پیاوان و لە خزمەت پێغەمبەرا صلی اللە علیه و آله وسلم کۆمان کەرەوە آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کە و مۆفەق بن یا رب.